کۆمپانیای ئەتلەس لە ئەسیل خۆشبەختانە و کوڕێکخەری سەرەکی پێشنگەی نێودەوڵەتی سلێمانی کە بۆ ماوەی چەندین ساڵێک شوێنەمان وەرگرتووە بۆ ڕخستنی چالاکیەکان لە پێشنگاکان و لە بیستساڵەکان پاریش وەکو بەڕێزان ئاگادار بوون لە چواردە یانزە هاویادی ساڵڕۆژی سلێمانی یەکەمین پێشنگامان ڕێخست بۆ ئەم ساڵیش پشتیوان بەخوا لە هەژدەی یانزە ئێمە دووەمین خولی پێشنگای نێودەوڵەتی سلێمانی بۆ کتێب بە بەشداری چەندین وڵات ئەوەیە کشێت باش کاک مرو منم وی پرسیار لسر او بکم که ایو بنیازن لا منگی دا هتوا پیشنگایی که تر با بجداری چندین ولاد بکنه و تا چند رچاوی با رودوخی کورونا تان کردو پیش هموش تیک او بزانین بوی که ایما پیش اوی بریار بین لکرنویم پیشنگایا با چاودیری و با موافقتی پارزگاری سلیمانی و یکی تندرسی سلیمانی و برابراتی گشتی تندرسی سلیمانی دوائی دانشنی که چرو پر دوائی اوی که پیان واقع یعنی کوی گشتی ام پێشنگایە ئەو دەڕۆژە ئەبێ لە ژێر چاودێری تەندروستیە بێ بۆ جێبەجێکردنی ڕێنماییەکانی خۆپارازی بۆ هاوڵاتیان بۆ میوانان بۆ بەشداربووان بە دڵنیایی کۆی ئەو ڕێنماییە تەندروستیانی کە پێمان وتراوە لەوێ جێبەجێکرێ هەر لە مەسەلەی هاتنی میوانان بەدابەشکردنی ماسک بە مەسەلەی بەکارهێنانی کابینەی پاککردنەوەکان جگە لەوەی ئێمە پاککەرەوە بە هەموو بەشداربووەکان و ژوورەکان دابەشەکەین و ئەو مەسەلەی پاککردنەوەمانداوە بە کۆمپانیا بۆی کە بتوانێت بەردەوام تاقیمی ئەو شوێنانە و ناو پێشنگا و ناو ژوورەکان بکات ئەو ڕێنمایە خۆپارێزیانەمان هەمووی جێبەجێ کردووە بۆی کە ئەم پێشنگایی ئەم ساڵ لە ژێر چاودێری بەڕێبەرەتی تەندروستی سلێمانیەوە بەڕێوەچێت کاک مەروان ئێوە بیرتانەوە کردوەتەوە کە پێشنگاکەتان لە شوێنێکی کراوە بێم بەسم نەک هۆڵێکی داخراو پێشنگاکە ئەو هۆڵی ئێمە هەمانە هۆڵەکە 10000 مترە بەڕێستان بینیوتانە ئەم هۆڵە گەورەیە ڕەچاوی ئەوەمان کردووە نێوانیان نێوانی بەشداربووان نێوانی خەڵک ئەمانە هەمووی ئەوە بکرێ خۆشدەزانی هۆڵی پێشنگای نێودەوڵەتی سلێمانی لە سلێمانی هەرە و هۆڵەمان هەیە یانی کێشەیەکی وا باوەڕ ناکەم دروستکە یعنی ئەگەر بینە سەر کتێبەکان ئێوە کە پێشنگای کتێبەکەنەوە لە سلێمانی جۆری ئەو کتێبانەی کە ئەخرێنە ڕوو و بە چی جۆرێکە حەزەکەم قسە لەسەر ئەو بابەتە بکەی و ئایا ئەم کتێبانە بە چەند زمان لەوێ ئەخرێنە ڕوو ئەم ساڵ خۆشبەختانە جگە لە وڵاتە عەرەبیەکان لەندەن بەشدارە کەنەدا بەشدارە ئەم وڵاتە ئەوروپیانە بەشدارن زیاتر بابەتی کتێبەکان بابەتی عیلمین سەقافین یعنی زیاتر بۆ بەحوساتی جامیعات و تەلەبەکان و ئەمانە تەلەبەی جامیعات دەتوانن سوودی لێ ببینن ناوەندی ئەکادیمیەکان زۆر ئەم ساڵ بەشداریان تیا کردو و کتێبەکانیش هەمەڕەنگن لە ڕووی زمانەوانیەوە زۆربەی زمانەکانی زمانە جیهانیەکان لە ئینگلیزی و عەرەبی و تورکی و ئەمانە هەمووی تیا بەدیەکرێت قساگە لەسەر نرخ بکەین نرخەکانی بە چه جۆرێکە بێ ئایا ئەگەر ئێمە پێشتر باسمان کرد لەکردنەوەی پێشنگاکە تا چەند ڕەچاوی ڤایرۆسی کۆرۆناتان کردووە بەڵام لە نرخەکانە تا چەند ڕەچاوی ئەوەتان کردووە کە هەرێمی کوردستان بە قەیرانێکی سەخت هاتێپەڕێ ئێمە قسەمان لەگەڵ ناوەند و بڵاوکراوەکان بەگشتی لە نیشتیمانەکان کە ناوخۆیەکان ئەخۆمانە وڵاتەکان کردووە کە هەتا بتوانن بەوەی خەڵچاوی بارودۆخی دارایی خەڵککەن بە دڵنیایی بە تایبەتی ناوەند و بڵاوکراوە عەرەبیەکان گرنگی بەو خاڵەوە ئادیانداوە بەوەی کە لە ڕووی نرخەوە کەمتر بێ و پاریش ئەم دیاردەیە بینرا ئەم ساڵ باشتریش ئەبێ و ڕەچاوی ئەوە کرێ ئینشاڵڵا